بەخێربێن عەشرەت هەمووتان بەخێربێن سەر چای ئارام ئەحمە هاتن چۆنن باشن شکور دەنگ و باستان چۆنە خەبەراتان ئەوە چییە ماوەیەک گەگەر قسە و شت نەکەم هەر لەخۆ بیرتانەکەم ئەوە نییە حەزەکەم بێم بۆ لاتان حەزەکەم قسە بکەم ئەوە نییە ئیتر بووین بە هین بووین بە چۆن ئەڵێیت بە دوو شتی تەواوکەری یەکتری لە حەقیقەتا حورمەتم بۆتان هەیە لە هەر شوێنێکی دنیا هەن ڕێزم بۆتان هەیە هیوادارم ئەم شەویش بتوانین لەسەر کەیسێک کۆمەڵێک قسە و باس کەین و بە سوودی گشتی کۆتایی پێ بێت و چوزانم ئیتر پەیامەکانی خۆم بگەیەنم بۆ ئێوەی خۆشەویست و ئێوەی عەزیز هەمووتان بەخێر بێن کچان و کوڕان، ژنان و پیاوان سەرچاوی ئارام ئەحمەداتن، حورمەتێکی ئێجگار ئێجگار زۆرم بۆ هەموو لایەکتان هەیە. مردن و سەرشۆڕی بۆ بنەماڵەی بارزانی. ئەوە ئیتر ئاوایە. لەگەڵ ئەردۆغان و چوزانم دوژمنانی کورد ئیتر هەرکەس دوژمنی ئەو نەتەوە و گەلە داماوەیە هیوادارم خوا و پێغەمبەر ڕسوا و تڕۆی کا. ئەرەوەڵا بەخێر بێن سەرچاو. با هەموو بەڕێزان و خۆشەویستان کۆببنەوە ئەچینە ناو قسە و باسەکان و هیوادارم کە بتوانین شتێ بڵێین. بەڵێ جلی کوردیم لەبەرایە ئەڵێی سەرۆک عەشرەت و شتم جا تۆ سەیرم کە خاڵە باوەڕکە ئەزانی چۆنە هەر ئەیتەزێنێ ئەیتەزێنێ ئەرەوەڵا ئەوە قاتێکی ڕەشە لە کوردستانەوە بە هەدیە بۆیان ناردوم ماڵیان ئاوا بێ و دەستیان خۆش بێ ئیتر هەر بۆ live جار جارێکە لە بەینا خۆ جلی کوردی لەبەر ناکەم بەڕاستی چونکە من بە پێچەوانەی زۆر کەس جلی کوردیم پێ جوان نییە سەرکەوتوو بن بەخێر بێن سەرچاو. یەکە یەکە ئەتان بینم پێویست ناکات ناوی هەمووتان بەرم بەڵام هەمووتان خۆشەویستی منن عەزیزانن سەرچاوی من هاتن ئەمشەو کۆمەڵێک قسەو باسەکەین بەڕاستی لەسەر کەیسێک کە ماوەیەکە بڵاو بۆتەوە و پێتان دەڵێم کە من بۆچی دەخاڵەت لەو مۆزوعە ئەکەم سەرەتا با ئێمە لە یەکتر تێبگەین بەڕاستی دوور بین لە مەسەلەی ڕق و قین و نەفرەت و ئەلەم بابەتانە چونکە تۆ ئەگەر بتوانی بۆ ماوەیەک یا بۆ فەترەیەک کۆمەڵێ خەڵک هەڵخەڵەتێنی بەڵام دواجار حەقیقەتەکان بۆ خەڵک دەرەکەوێ لە ڕاستیا حەقیقەتەکان بۆ خەڵک دەرەکەوێ و خەڵک ئەزانێ ڕاستیەکان لە کوێوە سەرچاوەی گرتووە و درۆزنیش وەکو ئەڵێن تەنها ڕووڕەشی بۆ ئەمێنێتەوە نەک شتێکی تری بۆ بمێنێتەوە. سەرەتا ئەمەوێ ئەوەتان پێ بڵێم هەر کە دوێنێ لە دەوری سەعات حەوت و ئەوانەیە من ئاگاداریم بڵاو کردەوە کە بەنیازم live ێ بکەم کە page ێک هەیە بە ناوی نووسەر کە ئەو کە ئەو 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 page ە بە تەواوی مانا کار بۆ پارتی و بۆ پاراستنی پارتییەکە هەر کە زانیان من ئاگاداریم بڵاو کردۆتەوە و ئەمەوێ live ێ بکەم یەکسەر دەستیان کرد بە بڵاو کردنەوەی هەندێ حەقیقەت لە حەقیقەتا یەعنی شەش حەوت سەعات دوای ئەوە ڕەنگە بووێ بە یەک و دووی شەو و ئەوانە خێرا کۆمەڵێ شتیان بڵاو کردەوە لە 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 هەر لە هەمان هینە لە هەمان با بڵێین page ە ئەمەی کە بڵاو بووەوە ئەتوانم بڵێم کە کۆمەڵێ حەقایق بوو کە پێچەوانەی بەشی یەکەمی قسە و باسەکانی ئەوان کە باسیان لە سەر ژنی ئەو زرارە کرد کە گۆیا ڕفێنراوە لەگە مناڵەکانیا و لای لاهوری شێخ جەنگیە و فڵان و فیسار و ئەوانە هەموو ئەوانەیان بە درۆ خستەوە. تەبعەن لە دوێنێوە کە من ئەو ئاگاداریم بڵاو کردەوە ئەوانە تووشی مەلەل بوون یان تووشی نەوعێک لە هیستریا بوون بەڕاستی چونکە ئەوان ئەیانزانی کە ڕاستیەکان لای منە بۆیەکە تەنها شەش حەوت سەعات دوای ئەوەی کە من ئەو ئاگاداریم بڵاو کردەوە ئەوان بەس بۆ ئەوەی بە خەڵک بڵێن بابە ئەو شتانە هەیە و ئەوەتا لای ئێمەش هەیە و ئەمانە ناڕاستە و ئالەم بابەتانە ئەوانەیان بڵاو کردەوە بێ ئاگا لەوەی کە ئەوان بەم قسە و باسانەیان کەیسی یەکەمیان پوچەڵ و بێمانا ئەکەنەوە عەزیزان خۆشەویستان پاراستنی پارتی و بنەماڵەی بازانی نەوعە کارێک ئەکەن کە بەڕاستی هەرچی خڵتەی ساواک و ئیتڵاعات و میتی تورکی و مخابراتی عێراقی هەیە بەڕاستی پێی پێ نابا یەعنی پێیان عەیبە بیکەن بەڕاستی بۆیە لە ژێر فشاری منە لە لە ژێر ئەو قسە و باسانەی کە من ئەمشەو ئەیکەم یەکسەرە هاتن ئەوانەیان بڵاو کردەوە و ماوەیە لایان برد دایان نایەوە ئالەم بابەتانە. حەزەکەم ئەو ڕاستیە بزانن هەموو ئەو شتانەی کە بڵاو کراوەتەوە هیچ نهێنیەکی تیا نیە لە واقع هیچ زیاتر لە شەش مانگ هەتا حەو هەشت مانگە ئەمانە لە لای ئارام ئەحمەد هەیە و ئەوەتە لە ناو ئەم مۆبایلەی منا دانراون من لێرەوە لە دوێنێشەوە یاریەکەم لە جەماعەتی پارتی و پاراستن تێکدا واتا ڕیسەکەم لێکردنەوە بە خوری ئەوان ئەیانزانی کە من ئەمشەو بەڕەکەی ژێر پێیان ڕاکێشم و ڕاستیەکان بە خەڵک ئەڵێم و یەک شت نییە لەو کەیسەیا ئەوەیشی کە هێشتا ئەوان بڵاویان نەکردۆتەوە یەک شت نییە کە لای من نەبێت. چونکە بەر لەوە ئەو شتانە بە دەستی من گەیشتووە بە حەقیقەت لە لای من بووە بە من وتراوە کە ئیشی لەسەر کەم و بە من وتراوە کە بە خەڵک بڵێم و هەموو ئەمانە بە من وتراوە بەڕاستی بەڵام ئەوان هاتن بە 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 بەمەی کە بڵاویان کردەوە لە ژێر فشاری منە بەڕاستی ئەوەی دووهەمی خۆیان پوچەڵ کردەوە و ئەتوانم بە مانایا بڵێم پاراستن یاریەکەی بە تەواوی مانا دۆڕاندووە. لە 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 لەوەی دووهەما کە دوێشەو لە ژێر ئەم فشارا بڵاویان کردەوە دەنگی ژنەکەیشیان داناوە کە من بۆتان دائەنێم نەک هەر نەڕفێنراوە بەڵکو لە لاهور ئەپاڕێتەوە کە بەشکم لە دەستی ئەو پیاوە ڕزگاری بکات. جا ئێوە تێبگەن مناڵە ورتکەکانی دەوری پارتی کە یەک وتاریان نیە کە یەک بەحسیان نیە چۆن بە ناوی میدیاکارەوە مشتێ پارەی خوێڕی وەرەگرن و فڕیشیان نە بە دنیای سیاسەتەوە هەیە نە بە دنیای فکرەوە هەیە نە بە دنیای مەعریفەیشەوە هەیە. پاشانیش هاتنە سەر خەت و وتیان، وەڵایی پەیجەکەمان دەستی بەسەرا گیراوە و ئەوەها کراوە و ئێمە وامان لێ هاتووە و ئاگامان لەم قەزیە نیە و کۆمەڵێ فڕ و فیشاڵی کاری مناڵانە و ئالەم بابەتانە. سەیرەکە لەوایە هەر لە دوای ئەمەیشەوە هەر خۆیان ئاگاداریەکان لە هەمان پەیجیشا بڵاوەکەنەوە واتە بەدەست خۆیانەوەیە. ئیتر من لەمە تێناگەم بەڕاستی چۆن توانرا لێتان بسەنرێ ئەم پەیجە چۆن توانرا بەدەستی بهێننەوە؟ هەموویشمان بەڕاستی لەوە تێگەیشتوون هاک و ماک و ئەوانە چۆنە. فەیسبوک گەر پەیجێ بوێ ئەیسوتێنێ ئەگەر نەیەوێ هاک و ماک و ئەوانە قسەی قۆڕە لە حەقیقەتا تەنها ئەوەیە ئەدمینێکتان هەبێ ئەتوانێ ئەدمینەکە خۆی بفرۆشێ بۆ نمونە یا پەیجەکە بەرێ بۆ خۆی یا بۆ ماوەیەک بەکاری بهێنێ کۆدەکەی با بە کەسێک بتوانێ ئەوە بەلام بەدەر بەڕاستی شتێکی تر نیە لەسەروو هەموو ئەمانەوە کە وەکو بڵقێک ئەمانە تەقی لە دوێنێوە کە ئەو ئاگاداریەم بڵاو کردۆتەوە یەکە یەکە پاراستن و پارتیەکان دەرکەوتوون جا هەیانە چۆنی سەرۆک وازانێ من مناڵم کاک ئارامی عەزیز چۆنی بەقوربان وەڵای ئەبێ ئەمە ئاوا بێت و ئەوە ڕسواکە و ئەمە ئەوەکە ئەمە ئەیزانم کە هەموو ئەمانە سیخوڕی پارتی و بنەماڵەی بارزانین هەموو ئەمانە بە کە ئاکاونتی زۆڵەوە دانیشتوون لە لە ناو ئەم فەیسبووکەیە کە وەختێ یەکێک live ئەکا بۆ ئەوەی کە تەئسیر لەسەر مێشکی دابنێن یەن دەیان نامەی بۆ ئەنووسن و دەیان بیروبۆچوون ئەخەنە بەردەستی بۆ ئەوەی لە دواجارا ئەمانە بە قازانجی پارتی و بنەماڵەی بارزانی بشکێتەوە. بە مەرجێ خەڵکانێک لە دوێنێ ئێوارەوە دژایەتی منەکەن کە من ئێشتا بەحسەکەی خۆم نەکردووە. زۆر بێ ماناییە بەڕاستی تۆ ئەوندە تەحەمولێ نەبێ بزانی ئەم بەشەرە چی ئەڵێ پێش ئەوەی کە من قسەکانم بکەم ئەو بڕیاری یاوە کە من چۆن قسە ئەکەم بە نموونە لە کاتێکا هێشتا من قسەم نەکردووە ئینسانی ئاقڵ ئینسانی بە هەیبەت ئینسانی خاوەن کەرامەت لانیکەم تەحەمول ئەکا هەتا بەرامبەرەکەی قسەکانی خۆی بکا دوایی کە قسەکانی کرد یەت قەزاوەت ئەکا کە ئایا ئەم بەشەرە قسەکانی ڕاستە یان ناڕاستە قسەکانی نا واقعیە یان ناواقعیە نەک هێشتا من قسەم نەکردووە تۆ بڕیارت داوە کە من نازانم بە خراپ قسەیەکەم ئەمە ئەم بەڕاستی نابێت کاکە عەزیزانی من ئێوە ڕقتان لە لاهورە و لەسەر ئەساسی ڕق و سڕینەوە کارەکەن کەیفی خۆتانە ئەوە مشکلەی من نییە لە حەقیقەتە باشە بەڵام ئینسانی ئاقڵ و سەنگین ئاوا بیر ناکاتەوە وەکو ئەو سیخوڕ و هەرچی و پەرچیانەی دەوری پارتی و بنەماڵەی بارزانی دەبێت چاوەڕوان بکەن با من قسەکانی خۆم بکەم دوای ئەوە بزانن ئایا من ئەڵێم چی قسەکانم دروستە دروست نییە ڕاستەکەم ڕاست ناکەم ئەمانە بەر لەوەی بڕۆمە ناو ئەسڵی قسە و باسەکان و کۆمەڵێ دەنگ و کۆمەڵێ شتتان بۆ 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 پێشکەش کەم پارتی و بنەماڵەی بارزانی بە درێژایی مێژوو هەر ئاوا کاریان کردووە ئەم پارتی و بنەماڵەیە ڕقیان لە هەر کەسێ بێ ئەگەر ئەو کەسە نەبێ بە پیاویان، ئەگەر سەریان بۆ شۆڕ نەکا، ئەگەر تۆ وەکو ئەوان بیر نەکەیتەوە، ئەوە ئیتر تۆ ئەبی بە شەیتان. ئەگەر سبەینێ خۆیان ئاش ببنەوە و شەریک بن لە دەسەڵاتا، لە دزی لەموو ئەمانە، ئەوا ئیتر ئەم شەیتانە ئۆتۆماتیکی ئەبێ بە فریشتە. هەموومان بیرمانە پارتی و بنەماڵەی بارزانی، دەستکەلاکانی، چیان نەکرد بە نەوشیروان مستەفا. کاتێ کە لەگەڵ مەسعود بارزانی ڕێکەوت و چووە سەری ڕەش و ئەمانە، ئیتر قسەیەکیان نەما. هەر کە کاک نەوشیروان مستەفا پشتی تێکردنەوە و بنەماڵەی بارزانی نەیانتوانی بیخەڵەتێنن، دەستیان کردەوە بە جوێندان و بە ئیهان و بە دێواندن و بە شەیتانی کردن و بە هەموو شتێ پەلاماری ئەو کابرایەیان دا. ئەمەیە کرۆک و ماهیەتی بنەماڵەی بارزانی. هەموومان بیرمانە هەتا بنەماڵەی بارزانی لەگەڵ مالکیا بوون، باشە کە بوون هەموومان ئەزانین مالیکی پیاوی چاک بوو ئەگەر ئەو کاتە ئێمە بمان وتایە مالیکی پیاوێکی خراپە دژی ئاوات و ئامانجەکانی کوردە دەیانوت ئێوە خائینن ئێوە جاشن ئێوە ئەمەن و ئێوە ئەوەن باشە هەر کە خۆیان ئاش بوونەوە لەگەل مالکیە ئەوە بوو مالکیان هێنا بۆ هەولێر فەرشی سوریان بۆ ڕاخست کوڕەکەشیان هێنا 400 مەتر زەویان نایە کە بایی ملیۆن دۆلارە بوو باشە ئەمەیە. ئێستا بە نمونە تورکیا تورکیا ئێستا لای بنەماڵەی بارزانی باشە ئەوەی دژایەتی تورکیا بکا ئەمان وەکو دوژمن سەیریەکەن واتە بنەماڵەی بارزانی ئەگەر سبەینێ خۆیان بکەونە سەنگەری دژی تورکیا هەر کەسێ بڵێ تورکیا باشە یەکسەر ئەیکەنە جاش و خائین و ئەڵێنەوە پیاوی تورکیایە و ئالەم بابەتە یەعنی بنەماڵەی بارزانی جاشایەتی خیانەت دزی کوردکوژی هەموو ئەمانەیان تاپۆ کردووە لەسەر خۆیان. بنەماڵەی بارزانی یەک بار مەلەفیان هەیە لە ئیتڵاعاتی ئێرانا، لە ساواکی سەردەمی شایا، لە ئیستخباراتی عێراقا، خۆی سەردەمی مەلیکا، لە میتی تورکیایا، شوێن نییە لە سی ئای ئەی و کەی بی جیەوە کە بنەماڵەی بارزانی یەک دنیا مەلەفیان نەبێ، مەلەفی جاسوسی و خیانەت لە حەقیقەتا. ئێسا کە دژی پاڤێڵ و لاهور و ئەمانەن وەکو ئەبینن هیچ بە کۆسرەت و بەوانەی تر ناڵێن. سەردەمانێکیش هەر پەلاماری کۆسرەتیان ئەدا. ئێسا ئەگەر کۆ ئێسە ئێسە لای بنەماڵەی بارزانی کۆسرەت و شێخ جەعفەر و ئەمانە پیاوی چاکن. ئەوەی کە شەیتانە لە ڕوانگەی بنەماڵەی بارزانیەوە لاهورە و نازانم پاڤێڵ و ئەلەم بابەتانەیە. ئەگەر سبەینێ یاریەکە پێچەوانە بێتەوە باشە لاهور و پاڤێڵ ئەوان لەگەڵ مامە مستەفا و مەسعودا ڕێ بکەون و با بڵێین ئینجارە کۆسرەت و ئەمانە ببن بە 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 نەیاری بنەماڵەی بارزانی ئەبن بە دۆستی ئەمان و ئینجارە تک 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 لەسەر کۆسرەت ڕەسوڵ لەسەر ئەوانە بۆ خۆیان قسە و باسەکەن باشە نەیارە دوژمنایەتیان ئەکەن یەعنی ئەمەیە کرۆک و ماهیەتی پارتی و بنەماڵەی بارزانی تا لەگەڵم بی ئەوە تۆ زۆر باشی ئەگەر لەگەڵم نەبیت باشیش بی بەڕاستی تۆ هەر جاشی هەر خائینی هەر کەسێ نەبێتە پیاویان نۆکەریان نەبێ یا بەرامبەریان بوەسێ ئەوە ئەیکەنە شەیتان باشە بەڵام تۆ شەیتان بە دز بە خائین بە جاسوس بە بێ ڕەوشت بە هەرچێکەکەی ببە بەس بڵێ بنەماڵەی بارزانی باشە ئیتر تۆ فریشتەی ئاخر زەمانی لە ڕوانگەی بنەماڵەی بارزانیەوە. ئارام ئەحمەیش ئەو پیاوە لاوازە نییە گوێ بدەمە قسە و قسەڵۆکی کۆمەڵێ سیخوڕ و پارەخۆر و جاسوسی پاراستن و ئەمانە، ئەم دنیایە چۆن ببینم من بەو جۆرە هینیەکەم ئیعلانیەکەم یا تەرحیەکەم جا با هەموو ئەمانە لە گوپی خۆیان بدەن بەڕاستی. باشە من بە ناوی لاهور و پاڤێڵ و فلان و فیسارەوە مەیدان چۆڵ ناکەم بۆ بنەماڵەی بارزانی و سیخوڕەکانی. هێندەی قورسایی پوشێکیش تۆهمە و پیاوی ئەم و پیاوی ئەویت و ئالەم بابەتانە لای من نرخی نییە چونکە من ئارام ئەحمەدم هیچ کەسێک لەم دنیایەیە لە خۆم بە پیاوتر نازانم با باش بیزانین مێژووی ئارام ئەحمەیش لە مێژووی بنەماڵەی بارزانی، لە هەموو سەرانی پارتی، لە هەموو سەرانی یەکێتی لەم پەڕ هەتا ئەوپەڕی، هەتا لە هەموو سەرانی گۆڕانە فشەی گردەکە لە هەر هەموویان شەریفانەترە، پاکترە، جوانترە بەڕاستی. چونکە من گوڵێکی ئەو نیشتمانەم نەشکاندووەتەوە. بۆیە ئەوە پیاوی گرکن و خوێڕی و توێڕی و بەرماوەخۆر و توێکڵە شووتی کڕێنەوەیە لە حەقیقەتا کە دەبنە پیاوی ئەم و ئەو و دائەنیشن خەریکی بەرماوەخۆری بێنەوە بەرەو ئەلەم بابەتانەن وەک ئەوانەی کە بوون بە پیاوی پارتی و بنەماڵەی بارزانی. وەک ئەو هەموو سیخوڕ و جاش و خائینە کە هەر بەیانی هەتا ئێوارە شەو هەتا بەیانی حەپەیان دێ بۆ پارتی و بۆ بنەماڵەی بارزانی. سەیری کەن هەرچی ڕۆژنامەنووس هەیە لە سلێمانی و دەڤەری سلێمانیە زۆربەی هەرە زۆری کڕا بردنیان بۆ هەولێر ئەوەیشی کە نەکڕاوە 1001 سوکاتی بێ حورمەتی پێ ئەکەن بەڕاستی مەلەفی ئەخلاقی بۆ سازەکەن ژنی بۆ ئەنێرن هەموو ئەوانە ئێستا باسێکەین ئێستا پرسیارێک ئەکەم من وەکو ئارام ئەحمەد بۆچی لەم مەسەلەیە تەداخول دەکەم؟ ئەمە پرسیارێکە هەر کەس لە خۆی یەکە ئەڵێ باش ئارام ئەحمەد چیە ئەم قەزیەوە بۆچی تەداخول لەم مەوزوعە ئەکا بۆ لایڤ لەسەر ئەمە ئەکات من لێرەدا وەڵامی ئەو پرسە ئەدەمەوە خۆشەویستان عەزیزان زیاتر لە شەش مانگ بەر لە ئێستا کەسێک بە ناوی زرار گەردی کە خۆی بە ڕێباز ناساندووە لە ڕێگای کۆمەڵێ ژمارەی جوداوە هەر ڕۆژە و بە ژمارەیەکەوە پەیوەندی بە منەوە کرد لە ژمارەی کوردستانەوە، کۆد، لە ئەمریکاوە، لە بەڕیتانیاوە، لە تورکیاوە، لە یۆنانەوە، لە هۆڵەنداوە، لە پۆڵەنیاوە، حەتتا ئەتوانم بڵێم لە ڕووسیاوە زۆر وڵاتی ترەوە، ئەم کوڕە تەلەفۆنی بۆ من ئەکرد بەم هەموو ڕەقەمە. حەتتا ڕۆژێ وتم ئەرێ کاکی من تۆ ئەم هەموو سیمکارتە لە کوێ بوو تۆ؟ تۆ ئەم هەموو ڕەقەمە لە کوێوە ئەهێنی کاک؟ ئەم کوڕە خۆی چیرۆکەکەی هێنایە بەردەستی من شەش حەو مانگ بەر لە ئێستا. هەر ئەم ئێوارەیش سێ چوار دەنگی بۆ ناردووم. باش نییە؟ لای من. تا من هەستم ئەم مەلەفە بڵاو بکەمەوە بیجوڵێنم و شەڕی دژە ترۆر و لاهور و یەکێتیەکان بکەم. هەڵبەتە وەک پیشەی هەمیشەیی ئارام ئەحمەد کە لە سەنگەری خەڵکا بووم سەرەتا بڕوام پێ کرد. من بە زوڵم لێکراوم زانی. بڕیارم دا کە پشتیوانی بکەم و live بکەمەوە و تەواوی ئەو مەلەفە چی بەسەر هاتووە هەمووی بۆ سۆشیال میدیا و بۆ دنیا باس بکەم. بۆ ئەم مەبەستە چەندین جار ئێمە قسەو باسمان کرد. دڵنیام هەموو قسەکانی منیشی ڕیکۆرد کردووە ئێستا لە لای ئەو هەیە کە من چۆن لەسەر ئەو دژایەتی لاهورم کردووە قسەم پێ وتوون دژم بە قسەم بە یەکێتی وتووە بە دژە ترۆرم وتووە بە هەموو ئەمانەم وتووە دەنگی من لە لای هەیە ئەتوانێ بڵاوی بکاتەوە کە من چۆن هەوڵم داوە پشتیوانی لەو کابرایە بکەم ئەو شەوانە و ڕۆژانە دەیان تەلەفونی کرد لە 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 50 جارا وام لێ هاتبوو تەنها جارێ دوو جار هەڵمەگرت جوابم نەئەدایەوە چونکە هەروا کاتەکانم درێژ کردەوە ئەویش هەر ئەپاڕایەوە و بەقوربانێ بم مەلەفەکەم بۆ بجوڵێن و منیش هەر دەنگ هەر دوام ئەخست و هەر ئەموو پەلەم مەکە و چونکە لە ژێرەوە بەڕاستی بە شوێن ئەوە بووم کە ئەم کوڕە کێیە ئیشی چی بووە ڕابردووی چییە کەسێکی باشە یا خراپ مێژووەکەی چییە ئایا دژی خەڵک بووە یان دڵسۆزی خەڵک بووە ئایا لە سەنگەری خەڵکا بووە یا لە سەنگەری دەسەڵاتا بووە ئایا ڕابردووەکەی پیسە یا ڕابردووەکەی پاکە بەڕاستی قسەکانی دروستە یا قسەکانی درۆیە؟ لە کەناڵەکانی خۆمەوە کەوتمە گەڕان و بە تەواوی مانا ئەرشیفیم هەڵلایەوە. خۆی، ژنی، مناڵیم ناسی. ژنەکەی لە ئەردەن بوو، دوایی چووە لوبنان، پاشان ئێستا لە ئەوروپایە، خەریکی ژیانی خۆیەتی. باشە؟ بۆیە لەو چەند جار قسەکردنەیا من لەم کەسایەتیە تێگەیشتم. ئێسەیش کۆمەڵێ دەنگتان بۆ دائەنێم کە خۆم لەگەڵیا قسەم کردووە. بۆ نموونە چەند جارێ جا من عادەتێکم هەیە هەندێ شت هەیە ئەیکەم لە حەقیقەتا هەتا سەفەرێ بە هەدەفەوە پێم وت وتم بزانم کەسایەتی ئەم ئینسانە چۆنە بە بەس لە باری ئەخلاقیەوە چۆنە بەتە وتم باشە تۆ پێت وایە لاهور و نازانم کێ و کێ ئەوانە لەگەڵ ژنەکە تا شتێکیان کردبێ یا ئالەم بابەتانە تەبەن ئێستا من بە ئێوە ئەڵێم ئەگینا دەنگەکەم هەیە ڕێک باسی سێکسەکە ئەکەم کەچی نەک هەر توڕە نەبوو بەڵکو وتی دەستی کرد بە پێکەنینی کاک ئارام ژنەکەی من ناشرینە و ئەلم بابەتانە باشە کۆمەڵێ فلیمی گریان و پاڕانەوە لە لاهور و پێڵاو ماچکردن و هەموو ئەمانەی بۆ من نارد باشە کۆمەڵێک ڕسمی ئافرەتی ڕووت کە لەگەڵ نازانم ناوی چیە لەگەڵ ئەم کابرایە سعدی ئەحمە پیرە و نازانم نیهاد بازانی ئەمانە بووە ئەمانەشی هەمووی بۆ ناردم هەمووشی لەم مۆبایلەما هەیە باشە ئینجا من لەمە تێگەیشتم کە ئەم کابرایە لە شانۆسازی و سیناریۆ دروستکردنا خوای نییە، یەکێکە لەو زۆڵانەی ڕۆژگار کە لە هەزاران ئاوی یاوە قولەپێی تەڕ نەبووە. باشە لە دواییە ڤیدۆکانی سەعدی پیرە و شێخ نیهاد و نازانم زۆری تری بۆ ناردم گەیشتمە ئەو بڕوایە کە ئینسانێ هەڵبسێ ئا بەو شکڵە کار لەسەر ژیانی تایبەتی بەشەرەکان بکا بەڕاستی ئەمە کارەساتە ئەمە خەتەرە. بۆیە پاش بەدواداچوونی تەواو تێگەیشتم کە پاراستن لە ڕێگەی ئەم کوڕەوە دەیەوێ قاچی من بخاتە ناو ئەم باسە و بمخاتە خزمەتی خۆی. بەڵام من وەک پیشەی هەمیشەییم ئەگەر شتێک سەد جار ئەم دیواودیوی نەکەم بەڕاستی ناتوانم کاری لەسەر بکەم یا قسەی لەسەر ناکەم. ئەگەر سەد جار بڵێم ئەوە یەکەم ئەگەر ئەگەر نەگەم بە نەتیجە بەڕاستی نایکەم. من بیرم کردەوە لەوە باشە بۆچی من ها بۆچی بەڕاستی بۆ من ها بۆچی ئەبێ من بخەڵەتێن بۆ مۆزوعە ئەو پێشتر شاڵاوی کۆسەت و لاهوری فریو دابوو لە حەقیقەتا ئەوان فریوی ئەم کابرایان خواردبوو هەتا ئەوانی دابوو بە جۆرێک لە شەڕ هەریەکەیان ویستبوو قازانج لەم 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 کەسە بکا هەرکەسیان ویستبووی بۆ نمونە کۆمەڵێ شت لەم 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 کابرایەوە پەیدا بکا ئەمی چونکە پاراستن خەتی بۆ کێشابوو تەجروبەی دنیایان هەیە پاراستنیش بەڵکو ئەمان نەیانتوانیبوو سەرکەون و ئەوان ئەمەتیوە سەرکەوتبوو بۆیە ئەوەی کە بۆ ئەوانی کردبوو هیچ نییە لە کۆمەڵی قسەی سەعدی پیرە لەگەڵ ژنێکا ئەیکات و پێم وایە سەرخۆشە و لەگەڵ نیهاد بارزانی دوو سێ قساکە لەگەڵ ژنێکا کە لە تورکیایە پێی ئەڵێ یا وەرە بۆ لام و یا ئەویش ئەڵێ نەخێر وەرە بۆ هەولێر یا بۆ ئەوروپا و ئەلەم بابەتانە. باشە ئەوەی سەعدی پیرش ئەو کاتە بۆیە کە ئەوە بوو دژی دژی کۆسرەت کۆمەڵی قسە باسی کرد ئیتر ئەوانی شاڵاو ئەوان جوڵاندیان ئەو مەوزوعە بۆی سەعدی لەو بابەتەوە بێتەنگ کەن من لە بەرد سەر لەبەری ئەم چاتانە لای ئارام ئەحمەدێ باشە هینی ئەوەی سەعدی پیرە ئەوەی نیهاد بارزانی و ئەوەی سادق و سادق ناوێکە سادق ئەحمەدە ئەویشم هەر لە لای پێم وایە لە وەزارەتی پێشمەرگەیە من عەزیزان لێرەیا بەر لە هەموو شتەکان سەرنجتان بۆ ئەوە ڕاکێشم بەلامەوە سەیرە چۆن ئەم دەزگا ئەمنیانە پەنا بەم شتانە ئەبەن ئەم دەزگایانە پاراستن و زانیاری ئەمەی کە پێیان ئەڵێن هێزی ئەمنی و ئالەم بابەتانە بەڕاستی ئەوانە هەواڵگری نیشتیمانی و نەتەوەیی ئێمە نین ئەمانە سەرفەن حیزبین خۆشەویستان یان لە حیزبیشا سەر بە گروپێکن گروپێکی تایبەتن ئەمانە ئەم دەزگایانە بەکار ئەهێنن بۆ شکاندنی یەکترین، ژن بۆ یەکتری ئەنێرن بۆ سوککردن و شکاندنی کەرامەتی یەکترین، بۆ ئەوەی نەیارەکانیان پێ بدەن بە عەرزە. ئەمە ئەمە کارەساتە بەڕاستی. من هەتا ئێستا لە دنیا نەمبینیوە پاراستن و زانیاری خەرقی دەزگایەکی بۆ نمونە میت، ئیتڵاعات، نازانم ئیستخباراتی وڵاتێ ئەمانە بکا. تەنها خەریکی ناردنی ژنە بۆ ئەم بۆ ئەو بی بەشکم ڕسمێکی لێ بگرێ بڵاوی کاتەوە و یەکتر ڕسکا ڕسواکەن لە ڕۆمانیاوە بیگرە هەتا ئەگاتە جۆرجیا لە ڕوسیاوە بیگرە هەتا ئێران هەتا ئەگاتە لوبنان ئەمانە ئەچن سۆزانی ئەهێنن بە پارە ئەیانێرن بۆ لای نەیارەکانی خۆیان هەر بەڕاستی ئەمە ئازایەتیە بەڕاستی ئەمە قارەمانیە ها عەزیزان ئەمانە قارەمان نین پاراستن و زانیاری خەڵک ئەتۆقێنن یەک هەدەفی نیشتیمانیان نیە ئەمانە شێری ماڵەوەن و ڕێوی دەرەوەن تەقریرێ ڕاپۆرتێک نیە دەزگای زانیاری و پاراستن و ئەمانە بیهێنە دەرەوە لە یەک لە دەزگا مخابراتەکانی ئەم دنیایەیە بە عەکسی هەموو دنیاوە تەواوی دەزگا مخابراتیەکان لە دنیایا لە خزمەتی نەتەوە و نیشتیمانەکانی خۆیانن باشە وەرە خوایە گیان سەیری ئەم دەزگایانەی ئێمە بکە خەریکی چین باشە ئازیزان یەکێ لە شانازیەکانی گەلی ئیسرائیل هەتا ئێستەیش دروستکردنی موسادە باشە کەچی هەموو قارەمانی ئەمانەی ئێمە ناردنی سۆزانیە بۆ یەکتر تا وێنەیەک لە یەک بگرن یان دەنگی ڕیکۆرد کەن و بڵاوی کەنەوە بۆی بیشکێنن ئەمەیە تەربیەت و ڕەوشتی ئەمانە ئەمانەی ئێمە کە ئیشیان تەنها ئەمەیە بەڕاستی ئەمەیە تەربیەتی هێزی هەواڵگری و پاراستن و زانیاری ئێمە لە کوردستان ئەمە کارەساتە عەزیزان بەڕاستی ئەمە کارەساتە دەزگایەکی ئەمنی ئەبێ بۆچی دابنیشێ ئەمە بکات گروپێ مناڵە وتکەی گیرفان بەتاڵ چوار ڤیدۆ بڵاوەکەنەوە لە پەیجێکا خۆیان ناو ناوە ڕۆژنامەنووس کاکە ڕۆژنامەنووسی چی بەساقە تۆ هیچ نی تۆ ئەسڵ نەخوێنەواری کاکە تۆ گێژی بە قوربانێ بم تۆ گێلی عەزیزەکەی من تۆ هیچ نی هەر خەڵک ناو بەرێ ئینا تۆ نابی بە هیچ بەڕاستی باشە بۆیە پارتی و پاراستنی بنەماڵەی بارزانی خۆیان لەو تایپەن. ئەم برادەرەیش ئەم زرارە خۆی ئیشی ئەوە بووە لە حەقیقەتا خۆی سۆزانی بۆ خەڵک بردووە سۆزانی بۆ خەڵک ناردووە باشە یەعنی کاری ئەم زرارە تەنها و تەنها ناردنی سۆزانی بۆ ئەم بۆ ئەو بۆ ئەو بۆ ئەوی بیانکا بە قوربانی ڕەسمیان بگرێ دەنگیان ڕیکۆرد کا ئەمە ئیشی ئەو بووە لە حەقیقەتا ئیشەکەی ئەوەیە تۆ چاوەکەم تۆ تاریقی بەقاڵ نیت باشە کوڕوزانەوەی تۆ نایخوا لە هەقیقەتا تۆ کاری قێزەونی کردوە ئەوەتا لەو دەنگەیا کە خۆی لەگەڵ لاهورا قسەیەکا لاهور پێڵێ تۆ لەسەر ئەوانەی خۆمان کارت کردوە باشە واتە تۆ ژنت بۆ خەڵک بردوە بۆ ئەوانەی یەکێتی نەک بۆ ئەوانەی پارتی بۆ نمونە لەسەر ئەمان کارت کردوە خۆ تۆ چیچک ئەو کچە نیت ناوی چیە چیچک کوچانی کوبانی نیت کە ئەوە بوو کە لە شەڕا لەگەڵ هینا لەگەڵ تورکیا بە برینداری گیرا و ئێستا لە تورکیا زیندانیە تا خەڵک دیفاعی لێ بکا تۆ چیت بەرحاڵ دوای ئەمانە بیرم کردەوە چۆن پاراستنێک من فریو بدا بمکاتە شەریکی خۆی. چۆن ئینسانێک ئازاری خەڵکی ئابێ، قاچێکی لە ئەڵمانیا، یەکێک لە تورکیا، یەکێ لە دوبەی بێ، دەبێتە جێگەی متمانە. عەزیزان با ئێمە دژی نیهاد بین، با ئێمە دژی مەسعود بارزانی بین، بەڵام بۆچی ئەبێ ئێمە پەلاماری ژیانی شەخسی ئەم ئینسانە بدەین بەڕاستی؟ ئەوەی کە لەگەڵ کچێکا قسەکا یان نایکا ئەبێ بۆشی بێ بە مەوزوعی مێدیا لە حەقیقەتا ها بۆچی ئەبێ کۆمەڵێک شوژنی ساختەچی کە لە ڕێگای سێکسەوە بزنس دەکەن و پارە پەیاکەن لەگەڵ ئەم مەسول و ئەو مەسول و ئەو کەس و ئەم بابەتانە بۆ ئەوەی حرمەتیان بشکێن و پارە پەیاکەن بۆچی ئەبێ ئێمە بچینە ئەم مەوزوعانەوە ها ئایا شکاندنی ئینسان پەلاماری ئەخلاقی بەڕاستی ڕەوایە ها سەعدی پیرە بۆ نمونە با ئێمە دژیشی بین با ئێمە هیچ چیکی ئەومان قبوڵ نەبێ بەڕاستی بەڵام کەی ڕەوایە کابرا بۆ نمونە ئەخواتەوە و کچێک فێڵی لێکا و چوار پێنج قسە و باس و ئەلەم بابەتانە ئەکا تۆ ئەم کچە سەخیفە هەسێ ئەمە بڵاو بکاتەوە بیکا بۆ دەزگای پاراستن بۆ ئەوەی هەسێ کەسایەتی ئەم ئینسان تێک بشکێنێ ئەگەر تۆ شەڕی سیاسیت هەیە لەگەڵیا شەڕی سیاسی لەگەڵا بکە شەڕی فکری لەگەڵا بکە کاکە تۆ چیت داوە بەسەر ئەوە کابرا لە ژیانی شەخسی خۆیا چی دەکا بەڕاستی کام لە ئێوە سێکس ناکا کام لە ئێوە لەگەڵ ژنا قسە ناکا کام لە ئێوە لە نوکتە ناکا بەڕاستی ئێمە بەڕاستی وێران بووین لە کۆمەڵگای ئێمە کاکە ها یعنی مەعقولە تۆ سەخیفترین چەک گری بەدەستەوە بۆ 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 ترۆرکردنی کەسایەتیەکە ئەمە چیە لەبارەی سیاسیەوە لەگەڵ تۆ نییە یان نەیاری حیزبەکەی تۆیە تۆ بێی دابنیشی لە ڕێگەی ئەخلاقیەوە بدوێ تیرۆری کەی مرۆڤێ، ئینسانێ، هێندە خەمسارد و لاموبالات بێ، ئاسان بتوانێ یاری بە ئابڕووی خەڵک بکا، کەواتە خۆی زەڕەیەک ئابڕوو و شەرەف و کەرامەتی نییە. هەتا بۆ ئەوانەشی کە نەیاری خۆیەتی بەڕاستی من ئامادە نیم کامە زۆر زۆر دوژمنمە ئەوەندە نزم و چروک ببمەوە بڕۆم پەلاماری ژیانی شەخسی و ئەخلاقی بدەم لە حەقیقەتا کەچی دەزگای ئاسایش و پۆلیس و کێ کێ و ئەم بابەتانە شەو تا بەڕۆژ ئێوارە بەس بیر لەوە کەنەوە کە کەمین بۆ کێ دابنێن کام ژن بنێرن بۆ لای کێ کێ ئەوە بکا کێ ئەوە بکا ئەمە عەیبە بەڕاستی کاکە ئەمە لە ئایدز خەتەرترە. بۆ کۆمەڵگای ئێمە. ئەمەیە دەزگای ئاسایش و دەزگای پۆلیس و دەزگای پاراستن و زانیاری چێکی و ئالەم بابەتانە کە لەو کۆمەڵگای ئێمەیە ئیش و کاریان بووە بووە بەوە کە ئا ئەمەندە سیقە و ئیعتباریان بۆ هیچ کەسێک نەیشۆتەوە کاک ئەی هاوار ئینسان نایە لەگە یەک کەسا قسە بکا کاک نایە لەگە کەسا قسە بکەی نەکو دەنگم ڕیکۆرد کا ئەوە کێ وای کرد یەکێتی و پارتی وایان کرد لەو کۆمەڵگای ئێمە ئەوان بەڕاستی وایان لەو کۆمەڵگای ئێمە کرد ئەوان کۆمەڵگای ئێمەیان ئاوا لێ کردووە کە ئینسان نەتوانێت لەگەڵ کەسێکا مەرحەبایی بکا بۆی کە شتێک نەخەنە پاڵی عاقیبەتی ئارام ئەحمەد نەکەوتە ناو ئەو داوەوە لە ڕاستیا واتە کڵاوی پاراستن نەچووە سەر من ئەوە بوو دایان بە پەیجەکەی نووسەرە کێیە لەگەڵ گروپێکی گەنجی داماو و مڕاحق پاراستن زوانی ئیسفادەی لێ بکات و و بڵاوی کاتەوە و هەم خۆیان و هەم دنیا ڕزگار کەن ئەگەر من سەعدی پیرە بم ئەگەر من نیهاد بازانی بم ئەگەر من هەر کەسێ لەوانە بم خاوەنی ئەو پەیجە ئەدەمە دادگا و بە هیچ کلۆجێ بەڕاستی لێیان خۆش نابم تا فێر بن پەلاماری ژیانی خسوسی هیچ کەسێ نەدەن بەڕاستی نەچن کۆمەڵێ لەشفرۆش بنێرن بۆ لای ئەم و ئەو و ڕەسمیان بگرن و دەنگیان ڕیکۆرد کەن و دوایشا بڵاوی بکەنەوە بەڕاستی ئەچۆن بۆیە هیچ کەسێ ئەو مافەی نییە بڕوا پەلاماری ژیانی شەخسی هیچ ژن و هیچ پیاوێ بدا لە کە خۆی چێک یا چی ناکا باش نییە ناکرێ بەڕاستی من پێم وایە ئەو پیاوە یا ئەو ژنەی کە ئەچێ فێڵ لە پیاوێک ئەکا و و و ڕەسمی ئەگرێ دەنگی ڕیکۆرد دەکا بۆی کە کەسایەتی بشکێنێ لێرەوە ئەیڵێم سەد کەڕە هەقی کوشتنیەتی سەد جار هەقی کوشتنیەتی بەڕاستی لێرەوە ئەیڵێم هەر ژنێکی سۆزانی بڕوا بیەوێ دەنگی پیاوێ ڕیکۆرد کا یا پێچەوانەکەیشی ها پیاوێکیش ئەوە بکا سەد کەڕە هەقی کوشتنیەتی بەڕاستی گوناحە ئەوە لەسەر ئەم گۆی زەویە بژی لە حەقیقەتا چونکە ئەوەی تر کراوە بە بزنس بەڕاستی کارەساتە بۆیە باسی سیاسەتەکەی بیکە دژی یەکێتی بە چاوی ئارام ئەحمەد دەریە دژی لاهور بە چی پێ ئەڵێی پێی بڵێ دژی سەعدی پیرە بە دژی مەسعود و نیهاد بازانی و هەموو ئەمانە بە هەرچێک ئەڵێی بیڵێ حەتا کە توڕێ بی جوێنیش بدە کاکە مشکیلە نییە بەڕاستی باشە باسی کەیسەکەیش بکە بڵاوی بکەرەوە هەرچێک بکەی بیکە بەڵام بۆت نییە دەنگی ژن و پیاوێک کە لە ژیانی تایبەتی خۆیانا قسەیەکەن یەکیان خەڵەتاوە یەکێکیان بە بەرنامە و ئەوەیەکە تۆ بۆت نییە ئەمە بڵاو بکەیتەوە بەڕاستی ئەوە کاری پاراستنە ئەوە کارێکی بێویژدانانەیە ئەوە لوتکەی بێشەرەفیە بە هەموو پێوانە بە هەموو مانایەک ئەمە سەرەتای ئەو برادەرە کە تەلەفۆنی بۆ من کرد شەش حەو مانگ بەر لە ئێسا کە من باسی کەیسەکەی بۆ بکەم ئەمە بزانم ئەمەیانە ئەها بۆ کێشەمان لە کوردستان یان لە دەرەوەی وڵات؟ کێشەی خێزانی لەگەڵ کێیا هەیە؟ کێشەکە چییە؟ دەنگەکە باشە بەڕێزان؟ من لەگەر مناڵەکانی خۆم ببوە کێشەمان. لە کوردستان یان لە دەرەوەی وڵات؟ نا لە لە تورکیا ماڵم لە تورکیا بوو پێشتر کە لە ئەڵمانیا هاتمەوە سلێمانی سارێکی بەسەر دەنگ باشە عەزیزان؟ ژنەکە چوو بوو ژمارەی کاک دەنگ دەنگ. لاهوری لە تەلەفۆن هێنابووە دەرێ. تۆ چۆن لاهورە ناسی؟ من لە ئەوە بووم لە ئەو کاتە لە پاراستن داوام دەکرد. ئەگەر خۆی پاراستنە ئەوە دەنگی خۆتی ئەگە منا قسە ئەکا. لاهوری بینی بوو لە پاراستن. بەڵێ ئێ تۆ ژمارەکەی لاهورت پێ بووە ژنەکەت لە مۆبایلەکەتا ژمارەکەی لاهوری دەرکردووە پەیوەندی پێوە کردووە؟ بەڵێ بەڵێ. ئێ ئینجا چۆن چۆتەوە بۆ کوردستان بۆ لای ئەو؟ بلیتی بۆ بڕینە لە تورکیا و بۆ ئەردەن من خەوم لێ کرد و شەو. بۆ خۆت و بۆ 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 ژنەکەت و سێ مناڵەکەت؟ بۆ ژنەکەم و سێ مناڵەکەم کاک لاهور بلیتیانی بۆ بڕی بوو لە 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 تورکیاوە بۆ ئەردەن. دەی هەدەفی هەدەفی چی بوو لەمە بۆ چیەتی ئەو مەوزوعە؟ بۆ ئەو مەوزوعە بۆ ئەو ڤیدیۆیانەی کە ئی من ئی پارتیم لەلایە ئەو شتانەیان دێ. ڤیدیۆی پارتی یان باشە ڤیدیۆی سەعدی پیرە دوای ئەوە بوو دوای ئەم مەوزوعە بووە؟ بەڵێ بەڵێ کە ئەوان دەستیان پێ کرد ئەوجا بوو ئۆکەی ڤیدیۆی باشە سەعدی خێزانەکەی تۆ سێ مناڵەکە تکتی بۆ بڕی چووە ئەردەن ئەی لە ئەردەنەوە بۆ کوێ چوون؟ چوونە سلێمانی. دەی لە سلێمانی بۆ لای کێ چوون ئەوان؟ لە شێخ لاهور. ئاخر من تێناگەم یانی شێخ لاهور ژن و مناڵی تۆی بۆچی بردووە بۆ ئەوێ؟ بۆی ئەو ڤیدیۆانەی پاراستنی دەست کەوێت؟ ئەدی بۆی ئەو ڤیدیۆیانەی منی دەست کەوێت. ئەو ڤیدیۆانەی کە لای تۆیە چی و چیە؟ هی کێیە؟ هی شێخ هی شێخ نیهادە هی زەعیم عەلیە هی سکرتێری کەریم سنجاریە هی ئەمانەیە. ڤیدیۆکان چین؟ ڤیدیۆ نا لەگەڵ ئەو کچانەی ڕەفیقمان پێشتر کە. یانی هەمووی ڤیدیۆی سێکسی و ئەو شتانەیە بە قەولی تۆ. توخوا ئەوە پیاوەتیە عەزیزان؟ ئەی بابە ئێسا باشە کە ژنۆڵەکە چوونە ئەوێ چوونە لای بە قەولەکەی تۆ چوونە لای لاهور ئەی دوای بۆ کوێ چوون؟ هەر لە لای لاهور مابوون قونسولی ئەمن یەکێکم دەناسی کابرایەک هەیە لەگەر قاسم سولەیمانی ڕەفیقە وتی کاکە من کێشەکەت بۆ حەل دەکەم چوونە لای لاهوری لاهوریش لەبەرئەوەی کە قاسم سولەیمانی ژنەکەی لێ نەستێنتەوە ژنەکەیان بەدزی هەر ئەو شەوی. هەر ئەمشەو تیکێتێکیان بۆ بڕی بوو یانزەی یانی تاریخەکەشم لەلایە. بەڵێ. یازدەی دووی 2019 تیکێتێکیان بۆ بڕی بوو سلێمانی بەڵێ لە پاراستنە ئێستا ئەویش لای هەمووی هەیە ئەی خۆ دەزگایەکی سیخوڕی قسەم لەگەڵاکە بێ ئاگام لە خۆم بێ کاکە ئەوانە بێشەرەفن دوای ئەمە من باسی ئەخلاقی نییە خۆ کاک ئەمە جاسوسە. خێزانەکەم ناوی کەلسومە مناڵەکەم ناوی ئادەمە کچەکەم ناوی سارەیە کوڕەکەی ئەم کچە گرسکەکەشم ساڵەکە ناوی مەریەمە. ئەی ها باشە ئێستا ئەوان لە لوبنان لە مانگی دووە لەوێ چی ئەکەن؟ لەوێ لاهور ئەوانی لەوێ داناوە تەلەفۆن و شتیشیان لەگەڵ من نەکردووە بەس ئەو کاتەی کە تەلەفۆنی لەگەڵ من کرد من نامەیەکم بۆ لاهوری نارد گوتم کاکە با معاملەیەک بکەین جوابی نەدامەوە ئەمە سێ مانگ دوو مانگ پێش ئێستا جوابی نەدامەوە 20 دەقە پێ چوو ژنەکەم تەلەفۆنی کرد معنای چییە؟ لە لوبنانەوە ئێ تایم پەیوەندی هەیە کەواتە وایە باشە خۆت خەڵکی ڕۆژهەڵاتی خاڵە؟ نا من خەڵکی گەردیمە من خەڵکی لە هەولێرمە. ئەها. من ئەسڵ گەردیمە. بەڵێ گەردیەکان ئەزانم تێ. ئەوە پۆڵاتە بەڕێزان ئەوە هەمووی خۆی ڕیکۆردی کردوە بۆ شارەزایتان. ئەوە کێیە؟ ئێستا ئاوا دەکەن هەر ئەمڕۆ سبەم پێ دەکەن هەر ئەمڕۆ بەیانیم پێ دەکەن هەر. باشە ژنەکەی تۆ لە لوبنان تەلەفۆنی بۆ تۆ کرد ئەڵێ چی ئەو ئەڵێ بە زۆر دایان ناوە یا بۆ خۆی خۆی بۆ ناچەوە شتێکی تر. نا نا لە لبنان نەبوو کە کە ئەو باسی ئەم کاتەت بۆ دەکەم کە لەگەڵ شێخ لاهوری ئەو نامەم بۆ نارد ژنەکە تەلەفۆنی کرد تا بەیانی قسەمان کرد من لە سلێمانی لەو شوێنەی کە پێشتر لێ بووم ئەو ژنە لەوێندەر بوو ئەو کوڕانەی کە لە لالەزاد لە لالەزاد لەوێندەر کوڕەکە بەیانی ڕۆژ بۆوە وتی کەلسوم خان لە کوێ نانەکەی دانیم کە خێزانەکەشم گوتی لەوێندەری دانیم گوتی وەڵا من بە شێخ لاهوریم گوتووە گوتومە یا شێخ گوتی پرسیاری لەمە کردی گوتی دادە گیان پیاوەکەی تۆ هیچ ڤیدیۆش لای گوتی نەوەڵا قوربان هیچ شتێکی لەلا نییە و قەشمەری پێ کردووی و پێی ڕابواردی و فشەی پێ کردووی بەس پارەی لێ وەرگرتبووی جا ژنەکەی من نەیدەزانی ئەمن چیم لەلایە. باشە یەک پرسیار چونکە. باشە پێم بڵێ تۆ لاهور ئەوا با بڵێین ئەم ژنەی تۆ دەست پێشکەری کردووە و ڕەقەمەکەی لە هەر لە مۆبایلەکەی خۆت تۆ دەرهێناوە و پەیوەندی بە لاهورەوە کردووە بەڵام هەدەفی ئەم ژنەی تۆ چی بووە؟ هەدەفی ئەو ژنەی من تا وای زانیبوو پێشتر ئەوە نەبوو کە ئەمە چوینە سلیمانی کە دەهاتن لە بەر تەیارە هاتنە بەر هاتنە پێشوازیمان و ڕۆژانە دوو ملیۆنیان لێ سەرف دەکردین و هەموو مارکێت و هەموو شت بەلاش بوو ئەو وای وای تێکوشی بوو وای تێکوشی بوو وای زانی بوو وای فکر کردبۆ ژن بێ عەقڵن وای فکر کردبۆ کە ئەو شتی بۆ دەکەنەوە. باشە هەدەفی چی بووە پێشتر ئەو شتانەیان بۆ کردووە بۆ خێزانەکەی ئەو بۆ ئێوە هەر هەدەفی ئەو ڤیدۆانە بووە؟ کە من پێشتر لە لاهور ئەمنی دەعوەت کرد بۆ سلێمانی لەگەری دانیشتم دەکرد ماڵی لاهور بووم ئەمن تۆ پێت وا نیە خێزانەکەت هیچ پەیوەندیەکی جنسی لەگەڵ ئەوانە هەبێ؟ نا نا. ئەها ئەقڵت نایبڕێەوە. نا چونکە خێزانەکەی منش زۆر ناشیرنن. کاوە کەواتە مەسەلە ئەم ئەم ئەو ئەو شتانەیە. با لەوە گەڕێن عەزیزان. ئێستا ئەوان بە تۆ ئەڵێن ئەو شتانەمان بۆ بنێرە. با لەوە گەڕێن خۆشەویستان ئەزانی چۆنە یەک حەقایقەیە ئێوە لەوە تێبگەن بەڕاستی دەزگای پاراستن و ئەوانە زۆر خەتەرن بەڕاست عەزیزان ئەگەر قسە لەگەڵ دەزگای پاراستنێکا بکەیت ئەوانە ئەچن دەنگەکەی تۆ ئەقرتێنن کاکە ئێسە ئەو هەموو دەنگێکی منی لەلایە ئەچن دەنگەکانم پارچە پارچەیەکەن و بڵاویەکەنەوە ڕەنگە بیشمکەن بە جاسوس بمکەن بە پیاو خراپ بمکەن بە نازانم هەر هەموو شتێ یەعنی ئینسان بۆ پاراستنی خۆی کۆمەڵێ شتێ ئەبێ بیکا ئەبێ تۆ لەم ڕاستیانە تێبگەی لە حەقیقەتا تۆ بزانی ئەم دەزگایانە خەریکی چیە کابرایەک هەسێ بە ئێوە ئەڵێم ڤیدۆ بنێرێ هینی سەعدی ئەحمە پیرە لەگەڵ ژنە بە دەیان ڕەسمی ژنان بنێرێ بە ڕووت و قوتی کە لەگەڵ ئەمانە قسەیان کردووە کە هەر هەموویم لەلایە سەیری کە خۆشەویستان باشە دەیان ڕەسمی ئاوا بنێرێ تۆ چۆن سیقەی پێ تۆ چۆن سیقەی پێ ئەکەی کاکە چۆن تۆ ئەوێری قسە لەگەڵ ئەم بەشەرا بکەی پێم بڵێن دەی ها چۆن زەحمەت نەبێ چۆن تۆ لانیکەم خۆ ناپارێزی کە کەسێ ئەمە ئاوا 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 حساب بۆ ژن و بۆ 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 کچی ئەم عالەمە بکات. کارەساتە بەڕاستی کاکە یانی تۆ ئەگەر وریای خۆ نەبی پشتت ئەشکێنن ڕسواتەکەن کاکە شەڕێکی زۆر نائەخلاقی لە کوردستانا یەخەی بە ئێمە گرتووە کاکە نازانی چی بکەی ناوێری لەگەڵ خوشکی خۆتا قسە بکەی کاکی شیرینم ئەترسی کە بەڵایەکت بۆ دروست کەن ئەمانە ئەمە کارەسات دوای ئەوەش دوای ئەوە من تێگەیشتم کە ئەم بەشەرە سەر بە دەزگای پاراستنە و ئیشی مەسەلەی ئافرەت و ئەوانە بووە و هەوڵی داوە کە لە ڕێگەی کەناڵەکانی خۆیەوە ژن بۆ ئەم بەرێ ژن بۆ ئەو بەرێ هەوڵ بدەن کە ئەمانە ڕەسم و شتیان لێ بگرن و و ڕسوایان کەن. ئەم خۆی ئەڵێ ئەڵێ من زۆرترین فلیمی زەعیم عەلی و نازانم کێ و کێ و ئەوانەم هەمووی لە لایە دانکەی خۆیا باسی ئەکا بۆی ئەمانە بدا بە لاهور و دژە ترۆر و ئالەم بابەتانە کێشەکە ئالێرەوەیە تو شەرەفتان ئەمە کارەسات نیە عەزیزان. پیاوێ پەیدا بێ دەزگای پاراستن بێ لە دوایە ڕاکا بۆ لای لاهور بڵێ من ئەمانەت ئەیەمێ و ئەوانەت ئەیەمێ و ئەوانەت ئەیەمێ ڕاکا بۆ لای شاڵاو بڵێ ئەمە تێمە ئەمە ئەمە بەڕاستی کارەسات نییە ها ئێستا پیشانتان ئەیەم خۆشەویستان جا لەو قسانە هەمووی تایە ئەگەر پێویستکا دوایی بڵاویەکەمەوە چونکە مشت بە بەڵگەوە ئەڵێم یەکەم جار ئەم کابرایە هەڵئەسێ پەیوەندی ئەکا بە لاهورەوە بە قەولی خۆی بە قسەی خۆی ئەڵێ من گیانم لە خەتەرایە و ژن و مناڵەکەم یەن بۆ سلێمانی دەچێ بۆ سلێمانی بۆ لای لاهوری شێخ جەنگی لەوێ سێ مانگ بە قەولی خۆی لە سلێمانی ئەبێت ماڵیان بۆ ئەگرێ لەگەڵ ژن و مناڵەکەیا ئەی ڕۆژ بووە هەزا دۆلارن بۆ سەرف کراوە بە ئارەزوی خۆیان های life ئەمانە ژیاون دوای ئەو سێ مانگە هەڵەسنیەنەوە بۆ تورکیا بە قسەی ئەم کوڕە کە باسی کردووە و لە دەنگەکە هەیە ئەڵێ کە ژنەکەم لە لە تورکیا بووە و زانیوێتی ئەو سێ مانگە خۆش لێی ڕۆیشتووە هەستاوە لە ناو مۆبایلەکەی منا ڕەقەمەکەی لاهوری دەرهێناوە و تەلەفۆنی بۆ کردووە تکتی بۆ بڕێ بۆ سلێمانی بەڵێ وەڵا ئەمە ڕێی تێ ناچێ بەڕاستی کاکە بەڕاستی ڕێی تێ ناچێ. ئینجا یەک شتی تریش کە زۆر عەزێتی منە خۆشەویستان ئەوەیە هەموو ئەو کەسانە گە لەگەڵ پارتی و یەکێتیان هەتا ئەخۆن ئەخۆن هەتا ئەلەوەڕێن ئەلەوەڕێن هەر کاتێک کە تێیان گیرا یەن بۆ لای ئێمە کاک ئارام گیان بەخوا یەکێتی وای لێکەین دە ساڵیش خەریکی دزی و تاڵانی و تەعداکردنە لەو عالەمە ئەوە ئەکا بۆیە وەکو خۆی لەو دەنگەیا ئەڵێ کە من هەموویم بۆ ئێوە دانەنا ئەڵێ سێ مانگ ئێمە لە سلێمانی خۆش گوزەراوە هاتوین بۆ تورکیا لە دواییا ژنەکەم ژمارەکەی منی دەرهێناوە لە تەلەفونەکە و تەلەفونی بۆ لاهور کردووە لاهوریش هەستاوە ئەم ژنەی بردۆتەوە بۆ سلێمانی و ئەلم بابەتانە بەڵام پرسیارەکان ئەوەیە کە من لێم کردووە تۆ چۆن لە سلێمانیە ژنێک و سێ مناڵ هەڵئەسن ئەڕۆنەوە بۆ سلێمانی تۆ ئاگات لێ نیە چۆن خەوتووی؟ ئەڵێ وەڵا من خەوتوو بووم. ئاخر تخوا ژنێک و سێ مناڵ ئەتوانێ تکت ببڕێت و بڕوا بڕواست بۆ فڕۆکەخانە و سوار بێت و بچێتەوە بۆ سلێمانی تۆ بۆ خۆر خەوتبی ئاگا لێ نەبێ؟ عەیبە برای شیرین. ئەسڵی مەسەلەکە ئاوا نییە ئەسڵی مەسەلەکە ئەوەیە کە ئەم ژن و مناڵانە لە دەستی تۆ ڕایان کردووە. هەوڵێکی زۆرم ما تا دەنگی ژنەکەشم دەست کەوت کە لەم دەنگەیا دیارە ژنەکە لە لاهور ئەپاڕێتەوە کە لە دەست ئەم کابرایە ڕزگاری بکات. باش نییە؟ ئەمە دەنگەیەکە گوێشتان لێ بووە بەهەرحاڵ بەڵام مشکلە نییە بۆتان دائەنێمەوە بزانێکین ئەماڵە چی. شێخە گیان لێت دەپارێمەوە خۆم و منداڵەکانم هەلاتینە لە بەدەستی وی ئەوە شەش مانگە مە لە ڕەزالەت داین هەموو قسەکم پێ دەکا هەموو شتەکی دەکاتن شتەکان بەس ئەگەر درۆم کرد بەخۆت سەرم ببڕە ئامادەمە بەخۆت بمکوژی تەنها لەبەر خاتری منداڵەکانم لێت دەپاڕێمەوە هەرچی ڕاستیە پێت دەڵێم تەنها ڕزگارمان کە لێت دەپاڕێمەوە. ئێ لێرەیا ئەو ژنە خۆی داوا ئەکا کاکە ئێستا ژن و مناڵەکانی لە ئەوروپایە بابە ئەو ژنە ئەو پیاوەی ناوێ ئازیزانی خۆشەویستانی من ئەگەر ژنێ مێردەکەی بوێ بەخوا لە تورکیاوە ڕاناکا بۆ سلێمانی کاکە گیان خۆ نەڕفێنراوە ئەم بەشەرە ئەم درۆ دەلەسەیە چیە ئەم خەڵکەی کا کاکە ئێ کاکە فڕاندن جیاوازە لە تۆ ئێسا من بڕفێنرێم جیاوازە خۆم تک تێ بگرم و بڕۆمە بۆ سلێمانی جیاوازە کاکە گیان شتێکی عجیب نییە هەتا ئینسان بەڵام ئێمە چونکە بۆ نمونە ڕخمان لە لاهورە هەرچێ بێ ئەڵێن تەواوە ڕخمان لە مەسرور بێ هەرچێ بێ دژی ئەو بێ ئەڵێن تەواوە وەڵا سیاسەت ئاوا ناکرێ بەڕاستی بۆیە ژن و مناڵی ئەو کابرایە لە دەست ئەم پیاوە ڕایان کردووە کاکە ئێستا لە ئەوروپان بۆ خۆیان ئەژین نایانەوێ ئەم پیاوە بەجۆر ببینن کاکە گیان ئینجا وەکو وتم بەخوا ژنی مێردەکەی بوێ ناشێ بە دزیەوە بەجێی بێڵێت و مۆبایل لە مۆبایل ژمارە دەربێنێ و بڕوات تکت ببڕێت و پیاوێک لاهوری هەر کەسێ بێت تکتی بۆ بڕێت و بڕاتەوە بۆ کوردستان و ئەوە هەر یعنی هەر قسەکەی خۆت ئەیسەلمێنێ کە ئەم ژن و مناڵە نەڕفێنراون خۆیان ڕۆژ هەتا قسەکەی تۆش ڕاست بێ ڕقەمەکەشی دە تۆ دزی بێ تکتیشیان بۆ بڕی بێ خۆی ڕۆشتووە کاکە گیان خۆی ڕۆشتەوە بۆ کوردستان چاوە ڕاستەکەی من چی عیلاقی بەسەر فڕاندن و بێنەوە بەرەو ئالەم بابەتانەوە هەیە کاکە گیان عەیبە بەڕاست ئینجا وەڵی پیاوێ پیاو بێ ژنەکەی و سێ مناڵەکەی هەسن بڕۆن. بە دزیەوە بڕۆن و بەجێی بێڵن بەخوا بە حەیاتێ باسیشیان ناکا کاکە چاویان دەرئەخە براکەم مادەم خۆیان ئەڕۆ خۆشە کەیفی خۆیەتی بۆیە ئەمە کۆمەڵێ وێنەی ئەم برادەرەیە تاوان ئێستا وای لێ هاتووە هەرچێک ئەڵێی تاوان هەرچی چات هەیە من لەلام هەیە ئەو چاتانەی فڵان و فیسار و ئالەم بابەتانە و مەسولانی یەکێتی و پارتی و ئالەم بابەتانە من بەڕاستی من حەقم بەسەر ئەو شتانەوە نییە ئەوانە تاقەتی بڵاوکردنەوەی ئەو ئەو مۆزوعانەم نییە لە حەقیقەتا بەڵام من تەنها نەسیحەتێکم بۆ سەعدی پیرۆ بۆ ئەمانە هەیە ئێوە تەمەنێکتان هەیە چاوەڕاستەکەی من تۆزی ئاگاتان لە خۆتان بێ کاکە لە مەسەلەی کامێرا کردنەوە و لە مەسەلەی قسەکردنا ئاگاتان لە خۆتان بێ هەمووتان بەڕاستی لێرەوە بۆ هەموو پیاو و ژنەکان ئەو ئەو نەسیحەتەم هەیە بەڕاستی ئاگاتان لە خۆتان بێ زەمانێکی سەخیف کەوتوین کاکە سیقە و متمانە نەماوە خۆشەویستان ئاگاتان لە خۆتان بێ چاوەڕاستەکەی ئاگاتان لە خۆتان بێ بەڕاستی وەڵی برا متمانە بە هیچ کەسێ نەماوە برایشین من ئەو ڤیدیۆانەی نیهاد و ئەوانەشی کە ئێشتا ئەوان بڵاویان نەکردوە هەمووی لەلای من هەیە بەڵام من ناچمە ناو ئەو شتانە ئەوانە بڵاو کەمەوە مشکلەی من نییە خەڵک چیەکە یاشی ناکا ئەمە ئەو خانمەیە لەگەڵ کەریم سنجاریە بەڕێزان ئەوە هاوسەرەکەیەتی کە ڕێزم بۆی هەیە لە لەوێیە ئەمە هەر خۆیەتی نازانم لەگەڵ کیایە بەڕاستی ئەمەش لەگەڵ ئەو کابرایە من هەر نازانم کێیە پارت ئەمەش لەکر لەگەڵ بابەکر زێباریایە کە بەشی یەک کەباب گۆشت بە بابەکر زێباری نە سەری کە داماوە توخوا وەڵا ئەڵێی زەلامی سەردەمی نیاندەرتالە سەری بابەکر بابەکر زێباری کەن کاک ئێرە بخ ئەمەش لەگەڵ کۆمەڵی خەڵکی ترایە لە بارەگای پارتی و مارتی بەڕەسی مەلا مستۆ و ئالەم بابەتانەوە بۆ خۆی دانیشتوە لەگەڵیانە بە کراسێکی زەردەوە. ئەمەیش لە پشتی مەسعود بازانی و ئەوانەوە بۆ خۆی پیاساکە بیبینن ئەها لە پشتی مەسعود و ئەوە نازانم کەمال کەرکوکیە نازانم ئەوانە کێن لە پشتیەوە ڕاوەستاون ئەیبینن کە لە پشتیانەوەیە ئەمەیش پێم وایە ئەمەیان تۆزێک پاکترە ئەگەر سێیان بکەن بۆ خۆتان ئەیبینن بەڕاستی کە لە پشتیەوە لە پشت مەسعود بازانیەوە بۆ لەسەر فەرشی سوور و ئەڕۆن ئەم بابەتانە لە هەمووی ناخۆشتر بەڕاستی ئەو ڕەسمە کە زۆر ئازاری منیە عەزیزان بەڕاستی زۆر ئازاری منیە من نازانم چۆن کەم کە دەموچاوی ئەو کوڕە دیار نەبێ بەڕاستی ئەها خۆشەویستان سەیری کەن. من بەداخەوەم بەڕاستی زۆر زۆر بەداخەوەم کە ئەو کۆمەڵگای ئێمە بەو شکڵ و بێمانایە سەخیف بووە لە حەقیقەت بەڕاستی بەداخەوەم باشە بەڕاستی بەداخەوەم زەلامێکی پاراستن هەسێ خەڵک ئاوا تەعزیب بکا لە ماڵێکا ڕووت و قوتی بکاتەوە سوکایەتی پێ بکا ئیهانەی پێ بکا ئێستا بێت بڵێ وەڵا من زوڵمم لێ کراوە ها یەعنی بەیانی مەسرور بارزانی هەسێ لە کێشەیەکی بێتە پێشەوە ئێمە بڵێین وەڵا توخوا گوناحە تەعدا نەماوە لەو عالەمەی نەکەن ئەمانە کاکە گیان ها کارەساتە بەڕاستی ئەی هاوار بەڕاستی ئەمانە هەمووی کارەساتە لەو کۆمەڵگای ئێمە خۆشەویستان ئەم بەشەرە خۆی هەتا پێی کراوە لە پاراستنا ژنی بۆ ئەم پیا کردووە ژنی بۆ ئەو هێناوە ڕسمی ئەمی گرتووە ڤیدۆی ئەمی گرتووە بڵاوی کردوتەوە یاوێتی بەم قەولی بە خەڵکداوە قەولی بەمەداوە ئێ کاکە ئاوا نابێ برای شیرینم ئەی هاوار بۆچی واکەنەوە کاک ها کۆمەڵێ ژن و کچیان لە ئێرانەوە هێناوە ئەمانە بە پارە دای ئەنێن بە ئارەزووی خۆیان ئەینێرن بۆ یەکتر بۆ ڕەسم گرتن و بۆ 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 ئەم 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 کارەساتانە بەڕاستی باشە دەی باشە ئەگەر من لە شەش حەو مانگی بەر لە ئێستا ئەم شتانەم بڵاو کردایەتەوە ئێوە تانو چی شەڕەکە من بمکردایە شەڕ لەسەر پاراستنێ بکەم وەڵا نایکەم بۆچی بیکەم ها پەیجی نووسەر تۆ ئەگەر پاراستن و پارتی نی بۆچی ئەو شتە قۆڕانەکەی کاکی گیان ها لە پێناوی چیا ئێوە ئەو کارانە ئەکەن بۆچی ئێوە ئاوا ئابڕووی خەڵک ئەبەن لە حەقیقەتا بۆچی هەموو ڕاستیەکان بە منە ئەوە پاراستن و دەزگای زانیاری و دەزگا سەخیفەکانی باشووری کوردستانە کە دائەنیشن ئیش و کاریان تەنها ئیشکردنی ئەخلاقی لەسەر خەڵک. لە ناو یەکێتیا کەمین بۆ یەکتر دانێن لە ناو پارت واللە عەزیزان زەلام نییە لە ناو پارتی بنەماڵەی بارزانیە مەلەفی نەبێت باشە زەلامیان نییە پاراستن هەمووی مەلەفیان مەلەفی بۆ داناون کاکی ژیان بەس بۆی بێدەنگیان کرد ها ئێوە کاکە نابێ براکەم بۆیە ئەم مەوزوعەی کە ئەو ئەو پەیجی نووسەر و ئەوانە کاکە مەلەفێکی نهێنی مەلەفی نهێنیشی بابە وەڵی نەک شەش مانگ هەشت مانگە من هەموویم لەلایە هەر بێزم ناتۆ بەڕاستی بڵاوی کەمەوە ئەگەر ئێسە ئێوە قسەتان نەکردایە بەخوا من باسی ئەم مەوزوعەم هەر بە حاتی ناکرد با باش بیزانن هەر باسم ناکرد ئەسڵەن من هەر بێزم نایە بیر لەو شتانە بکەمەوە کاکە گیان بەڕاستی بێزم نایە. خۆشەویستان هەموو ئەو شتانەی کە لەو مۆبایلایە ئەو کوڕە خۆی بۆی ناردووم کاکە گیان خەیاڵتان بۆ هیچ شوێنێ نەچێ هەمووی ئەو کوڕە خۆی ناردوێتی بۆ بۆ من کە من بڕۆم لە سۆشیال میدیایا وەکو وەکو ئەو پەیجەی نووسەر بێم ئەمە بکەم بە مەلەفێک و بڵاوی کەمەوە شەڕی بۆ بکەم ئێ منیش خۆ ئەونە گێل نیم بکەمە ناو ئەو داوانەی پاراستنەوە بەڕاستی تێی کاکە من ئەونە گێل نیم لە حەقیقەتا من مناڵ نیم بەڕاستی من تەجروبەی دنیام هەیە کاکە من ناڕۆم ببم بە ببم بە سورەی بەر لەشکر و دابنیشم شەڕ بۆ پاراستنێ بکەم کە 1001 بێحورمەتی بە عالەم کردووە خەڵکی ڕوت کردۆتەوە شەقی لە خەڵک گاوە سوکاتی بە عالەم کردووە پیاوی پیاوی مەسعود بارزانی بووە پیاوی مەسرور بارزانی بووە من نایکەم بەڕاستی کاکە من نایکەم هەشت دانە مانگە لە شەشەوە هەتا هەشت مانگە من هەموو ئەو شتانەم لەلا هەیە کە ئەو کوڕە خۆی هەر هەمووی بۆ ناردووم هەتا ئێستا نەمێشتووە یەک زەلام بیبینێ بەوانەی سەعدی پیرەوە بەوانەی نازانم سادق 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 محەمەد سادق ئەحمەدە کێیە بەوانەی نیهاد بارزانیەوە من هەر پێم عەیبە بەڕاستی ئەو شتانە باس کەم کاکە بەڕاستی من پێم عەیبە کاکە یانی ئینسان نابێ خۆشەویستان کاکە با من ڕقم لە لاهورە بە نمونە من ڕقم لە مەسرور بارزانیە کاکە بەڵام من نابێ دابنیشم پەلاماری ئەخلاقی مەسرور بارزانی بدەم من ڕقم لە لە هینە لە نێچیرەڤان بارزانیە بابە نابێ من پەلاماری ژنەکەی بدەم و بچم خەریکی مەسائلی ئالەم بابەتانی بم عەیبە کاکە عەیبە کاکە بۆیە کەس نەڵێ وەڵا ئەو مەلەفەی کە لە کە لە هینا بڵاو بۆتەوە تازەیە تازە نییە و کۆنە هەر هەموویم لەلایە برای من تێگەی هەموویم لەلا هەیە کورە جوێن بە من مێن کاکە بەخوا ئەوەی جوێن بە منەیە هەمووی سیخوڕی پاراستنە هەمووی سیخوڕی پارتیە با باش ئەو ڕاستیە بزانن تێگەی ئەزانن کە دەرپێکە ناکەوتە خوارەوە مەلەفەکەتان بڵاو بۆتەوە و ڕسوا کراون و تەواو و ئابێ دەستی بشۆ ئیتر مێشمان کەن بە فڵان و فیسار و ئالەم بابەتانە بەخوا من بەیانی بەیانی شتێکی ئەخلاقی لەسەر مەسرور بارزانی بێ بڵاوی کردەوە من دژم بەڕاستی قەیچەکە تۆ باسی ژنەکە بکە مەلەفەکە باس کردایە بەڵام بۆ دەنگی سەعدی پیرە بڵاوەکەی تۆ کاک بۆ بڵاوەکەی تۆ بۆ دەنگی نیهاد بارزانی بڵاوەکەی تۆ کاکی شیرین تۆ کچی ها نیهاد بارزانی کچێکا قساکە تۆ ئیلاقەشێ بەسەریەوە زەحمەت نەبێ کاک دەی پێم بڵێ بزانم تۆ کچی تۆ ئیلاقە چیە کاک ها ئاخر تۆزێ ئەخلاق خۆشە کاک من بەیانی لەگەڵ ژنێکا قساکەم کاکە تۆ بۆ دەنگی من بڵاوەکەی تۆ ئیلاقە چیە کاکە ها تۆ حەز لە ژن ناکەی سێکس ناکەی پەیوەندی ناکەی درۆزنیە ئێوە سێ بەشی کورد کەرگەیە کاکە ئێستا بۆ هەمووی لە من بۆ مامۆستای ئەخلاق ها کاکە گیان بۆ ها کاکی شیرم واللهی لە کوردا بەس ئارام ئەحمەی تیا سەربەخۆ یەک کەسی تیا نییە بەس ئارام ئەحمەد سەربەخۆیە من دەزگا ئەمنیەکانیشم ئەمشەو ڕسوا کرد لێرەشەوە دووبارە پێیان ئەکەمەوە بە دژە ترۆر ئەڵێم بە دەزگای ئاسایش ئەڵێم بە دەزگای زانیاری ئەڵێم بە دەزگای پاراستن ئەڵێم شەرمە بۆ ئێوە بەڕاستی ببن بە دەزگایەک خزمەتی گەل و نیشتیمانەکەتان بکەن عەیبە ئێوە دانیشن کۆمەڵێ خەڵکتان داناوە وەکو ئەم برادەرە هەڵئەسێ بە ڤیدۆ ڕەسمی خەڵک ئەگرن و لە ئوتێلا کامێرە دائەنێن و ئەچن فڵانە ژن ئەنێرن بۆ فڵانە کەسی یەکێتی یا فڵانە کەسی پارتی بەڕاستی ئەمە عەیبە کاکە بۆ شکاندنی یەکتر ئەم عادەتە قۆڕە تەرک کەن کاکە گیان ئەمە عەیبە ئەمە شەرمە کاکە وەڵایی هەمووتان ئەیکەن کەس پێی ناخۆش نەبێ بەخوا دژە ترۆر ئەیکا بەخوا زانیاری ئەیکا بەخوا پاراستن ئەیکا بەخوا ئاسایش ئەیکا بە شەرەفم هەرچی دەزگای ئەو کوردستانە هەیە هەر هەمووی ئیش و کاری تەنها ئەوەیە خەریکی شکاندنی ملی یەکترینن بە ئافرەت بە سێکس بە ڕەسم گرتن بە ڤیدۆ گرتن ئەمە عەیبە کاکە گیان تەرکی کەن چاوەکەم تەرکی کەن شەڕی شەڕێکی باڵا بکەن شەڕێکی ئەخلاقی بەرز کەن کاکە پێویست ناکا ئاوا بکەن و ئەو مەلەفەیش وەکو وتم بۆ من هیچ قیمەتێکی نییە چونکە ئەوان ئەوەیشی کە ئێستا ئەڵێن بەشی دوو سێ بڵاوەکەینەوە بەخوا هەمووی لای من هەیە من قەتیش بڵاوی ناکەمەوە بەڕاستی بەخوا لە سێ چوار ڤیدۆ هی سەعدی پیرەم لەلا هەیە بەخوا پێم عەیبە هەر هەر گوێشی لێ بگرم لە ڕاستیا حەقم چییە کاکە گیان کابرا ژیانی شەخسی خۆیەتی مشکیلەی من نییە پێشی شەرمەزاری بۆ ئەو ژنەیە ئەوەی ڕیکۆرد کردووە شەرمەزاریە بۆ ئەو پیاوەی ئەوە بڵاوەکاتەوە کاکە گیان شەرمەزاری و ڕسوایی بۆ ئەو ئینسانەی هەڵئەسێ ئەچێ. هێڵی سووری ژیانی ئینسانەکان خسوسی ئینسانەکان ئەچێ ئەیخاتە ژێر پێیەوە و نایپارێزێ و ئەچێ ئیعلانیەکە ئەمە عەیبە کاکە ئەمە عەیبە وەڵی من ئەمشەو بۆیە ئەو live م کردەوە بۆی بە هەمووتان بڵێم کە سەرلەبەری ئەو شتانە شتی نائەخلاقیە و قسەی قۆڕە و ئەمە بە دەرەجەی یەکەمیش تەلەفۆن و شتم بۆ مەکەن بە دەرەجەی یەکەم دەزگای دژە ترۆر و دەزگای زانیاری و پاراستن لەسەر ئەمانە کارەکەن ئەمە عەیبە کاکە بە تایبەتی دەزگای پاراستن مێژوویەکی لەوە هەیە ماڵتان ئاوا بێ هین ئەڵێ چی لە ساڵی 79 لە کتێبەکەی کێیە تخوا ئەوەی پارتی کە لە هەولێر ترۆر کرا هین لە هەولێر کابرایەکە بوو ترۆر کرا ئەوەی یاریگایەکە بە ناویەتی لە هەولێرا ناوەکەی بیر نەما حەیف بۆم بنووسن ناوەکەی بەڕێزان ناوەکەیم بۆ بنووسن فرانسۆ حەریری عەفو فرانسۆ حەریری ئەڵێ لە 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 نووسینێکا بە چاوم کەوتووە ئەڵێ هەموو ئەو تەلەبانەی ئەو گەنجانەی کە لە ساڵی 79 هەشتاکانا ئێمەی پارتی لە ڕێگەی تارانەوە ئەمان ناردن بۆ ئەوروپای شەرقی بۆ خوێندن لەگەڵ هەموویانا سێکسمانە کرد و ڤیدۆمان لێگرت بۆ ئەوەی وەکو بەڵگە لامان بێ کە چوونە ئەوروپا هەر لەگەڵ ئێمە ئیشمان بۆ بکەن. توخوا ئەمە دەزگای پاراستنە عەزیزان یا مەلهایە ها یان یان جابخانەکانی بەڵێ فەرانسە حەریری یان جابخانەکانی هۆڵەندایە تۆ بێی گەنج لە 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 تارانا سێکسی لەگەڵاکەی ئینجا بینێری بۆ ئەوروپا بۆ ئەوەی کە هەر لەگەڵ خۆتا بێت ئەوە چی ئەی هاوار کاکە زۆر عیبە بەڕاستی زۆر عیبە یعنی جا خۆشەویستان یەکێتی و پارتیش بە بەرنامە ئەم شتانە ئەکەن ئەها ئێمە مەشغوڵەکەن بەم شتە قۆڕانەوە ها بۆ ئاگاداریتان بۆ ئەوەی خەڵک بۆی کە خەڵک بیری لای دزی و پارە خواردن و جەردەی و ڕۆژئاوای کوردستان و ئەو هەموو نەگبەتیە کە ڕێگەی بە کە یەخەی بە خەڵکی کوردستان گرتووە بۆ ئەوەی کە خەڵک بە هیچ جۆرێ نەیپەژێنێ سەر ئەمانە بەس بیر لە هین کاتەوە ئالەم ئالەم شتە قۆڕانە بەڕاستی یانی خەڵکیان مەشغوڵ کردووە بەوە ئەمە هەمووی بەرنامەی پاراستنە بۆ شارەزایتان هەمووی بەرنامەی پاراستنە بۆ ئاگاداریتان یەک شت نییە بە ناوی پاراستن نەبێت چیش ئەکا هەمووشی لە مەنتیقەی سلێمانیەکە من تەحەداکەم ئەو دوو پەکەکەی کە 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 لە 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 هین شەهید کران لە لەسەری گۆیژە ئەوەی کە جی پی ئێسیان بۆ دانابوون لە جلوبەرگا بوو بێ لە جانتا چێ بۆیان دانابوون بۆیە تەیارە ڕۆژێک سەر لە گۆیژە لێیان ئەگەر ئەم دوو ئەم دوو کەسە لە گۆیژە ئەوەیان پێ نەبوو پێوە نەبوو بێ ئەم تەیارەیە ناشێ یەکسەر لەو دوو کەسە با کە گۆیژە پڕە لە خەڵک باشە بەخوا ئەو ئیشی پاراستنە باشە ئامانج و ژنەکەی و مناڵەکەی کە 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 لەویا کوژران بڕواتان نەبێ مەسەلەی پاراستن ئاوا شتەکەی تێکدا بەسەر یەکا بۆی کە خەڵک شتە ئەساسەکەی بیر چێتەوە نەزانێت چی ڕوویاوە ئا ئەم مەوزوعەیش کە ئێستا بڵاو بۆتەوە لە لە لەو لەو هینەیە لەو page ی نووسەر و ئالەم بابەتانەیە باوەڕ کە هەر ئیشی پاراستنی پارتی ئیش هیچ کەسێکی تر نییە کاکشی پاراستن ئەم کارانە ئەکا بۆی هەموومان مەشغوڵ بین بەم شتە قۆڕانەوە ئا یەکی حەزی لە کێ کرد دەستی خۆش بێ کاکە جا بۆ نەیەکە قابل چی بێشی تێگەی هەمووی ئیشی پاراستنە هەمووی ئیشی پارتیە بەڕاستی ئیتر لێرەشا کۆمەڵی خەڵکی داما و گەمژە کە ڕقیشی لە پارتی بەڵام ئەگەتە ناو داوەکەەوە یاری پێکەن وەکو من ئەگەر فرای خۆم نەکەوتمایە منیش بە ناو ئەو داوە ئێستا دانیشتم و ئەگەوتمە خزمەتی پارتی غێرە مباشر من ئیتر لەسەر ئەوە نا ئەگەر کەسێ بێتە دەنگ لەسەر ئەو مەوزوعانە تەواوی ئەو ئەو چاتانە تەواوی ئەو ڤیدیۆانە تەواوی ئەو ڕەسمانە بڵاو ئەکەمەوە کەس نەڵێ ئارام ئەحمەو ڕاست ناکەیت و ئارام ئەحمەو ئەو ئالەم بابەتانە چرکەتان لێوە بێ سەرلەبەری بڵاو ئەکەمەوە بەڕاستی سەرلەبەری دوایی کەس گلەیی لە ئارام ئەحمە نەکا ئارام سەرلەبەری بڵاو ئەکەمەوە چونکە بۆ ئەوەی هەموو خەڵک بزانێت کە پاراستنی پارتی خەریکی چ بێتەربێتیەکە لە کوردستانە بەڕاست باش کە دەزگای زانیاری و ئەمانە خەریکی چ بێتەربێتێکن لە کوردستانە چۆن ئیش و کارێن تەنها بووە بەوە بڕۆ قسە لەگەڵ فلانە کەسا بکە بەش شتێکی لەگەڵاکە ڕسمێکی لەگەڵا بگی یا دانکە record کە باسی سێکس کات و ئەلم بابەتانە دانکە record کە و بیهێنە بۆیان بۆی پێ بشکێن ئینجا تخوا من شەرمەزاری نییە کاکە ئەی هاوار ئەبێ لەگەڵ شتێکا قسە بکەی بڵێ مامە گیان چۆنی بە قوربانێ بم باشیش کرد نەتوانی قسەیەکی پێ بڵێی کە تۆزێک هین بێت ئەبێ وا قسەی وەکو وەکو وەحشی و حەیوان و شت ئەبێ هەر وا قسە لەگەڵ ژنێکا بکەی نەوەکو دانکە record کا یان ژنێک نارێ لەگەڵ پیاوێکا قسە بکا بە نمونە یا پیاوەکە دانکە record کات و ئالەم بابەتە ناکرێت ئیتر من وەڵی خاڵە من ڕقم لە پارتیە و ڕقیشم لە یەکێتیە من ڕاستە ڕۆم بەڕاستی چونکە ئەو دوو حیزبە ماڵی ئێمەیان وێران کردووە کاکیشیان پارتی و یەکێتی دوو حیزب بوون سی ساڵە بوون بە بەڵا بۆ گیانی ئێمە کاک پارتی و یەکێتی ژیانی ئێمەی وێران کردووە پارتی و یەکێتی هەرچی سامانی ئێمە هەیە دزیویانە کاکیشیان ئای لەوە ئەی بۆ ڕقم لیان نەبێ ئەرە وەڵا ڕقم لێتانە کاک. ڕقم لە پارتی ڕقیشم لە یەکێتی پێویست ناکە خۆ خۆ ئەمە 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 حقەتە کاک چ ئێوە مافیان و دزن و جەردەن و پیاوکوژن و فلیم بۆ خەڵک دروستەکەن و دانیشن ڕسم ژن بۆ خەڵک نێرن و پیاو بۆ خەڵک نێرن و ئیش و کەتەن بەس ئەوەیە کەواتە ئەرە وەڵا ڕقم لێتانە کاکە بەڵام ئەگەر پارتی بە ئەخلاق بێ یەکێتی بە ئەخلاق بێ وەڵا کاکە ڕقم لە کەس نییە من بۆچی ڕقم لێتی کاکە ئاوایە بەڵام ئێوە بۆ گیانی میلەتی ئێمە ئێوە سەڕەتانن کاک پارتی و یەکێتی ئای دزن سەڕەتانن بەڕاستی کاک بەسەر چاو کاکە نازانم کێ ئەمەتە هەن بۆ یەکێتی پارتی ئێمە هەر گوخۆر بووین ئەوتە هێن مشکلە نییە کاکە ئێمە هەرەی خۆین ئێمەی فەقیر و داماوەکانی کوردستان لە نوای سی ساڵە ئێمە هەر خەریکی گوخواردن بووین و یەکێتی و پارتی و سەرانی ئەوانە هەر خەریکی ژیانی شاهانە و پارە و ڤێلا و ئافرەت و خواردن و خواردنەوە بوون بە قوربان گۆگە بۆ ئێمە و دوور لە ڕووی ئێوە ئەوی کەشی خۆشیەکەشی بۆ ئێوە مشکلە نییە تەواو. نەوەڵا من هەموو تەمەنم بۆ کو سەرف کردو چۆن ڕقم لە گەلەکەی خۆمە بێ ئەوەی کە ڕقی لە گەلەکەی خۆی بێ ئەوە ئەوە هەر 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 ئابڕووشی نییە بەڕاستی بۆیە من ئیتر قسە و شت ناکەم هاتمە خاڵی کۆتایی ئەوە حەقیقەتەکانە هیچ ئەو مەلەفانە تازە نین چی تریش بڵاو بێتەوە هیچ کێشەیەک لە ئارادا نییە دەنگی منیش لەلا ئەو کوڕەیە بڵاوی کاتەوە من سەرەتا بەڕاستی هەوڵم ما دیفاعی لێ بکەم لەو کوڕە وەمزانی ڕاستەکان نەمزانی ئەم بەڵایە خۆی پاراستنەوە خۆی خەریکی ئەو شتانە بووە هەر خۆی خەریکی ئافرەت و نازانم تەعدا لە خەڵک و ئالەم بابەتانە بووە وەڵڵاهی عەزیزان نوری ئەو چاوانەی من یەک سەعات پارتی بووبێ تەعدای لە خەڵک کردبێ یەک ملیۆن شەقی تێڵن بە خەیاڵمان نایەت با باش ئەو ڕاستیە بزانن بەسەر و بە ویژدانم هەر کەسێک لەگەڵ یەکێتیا بووبێ بۆ نمونە ئیڵێم لەگەڵ یەکێتیا بووبێ تەعدای لە خەڵک کردبێ دزی کردبێ ئەمەی کردبێ یەک ملیۆن شەقی تێڵن بە خەیاڵمان نایەت دیفاعیشی لێ ناکەم بەڕاستی بە هیچ جۆرێک کاکە من دیفاع لە هیچ پارتی و یەکێتیەک ناکەم یەک ڕۆژ یەکێتی پارتی بە تەعدایان لە خەڵک کردبێ دزیان کردبێ تاوانیان کردبێ خەڵکیان سوکاتیان بە خەڵک کردبێ من دیفاعیان لێ ناکەم کاکە گیان بە هیچ جۆرێک دیفاعیان لێ ناکەم کێش دیفاعیان لێکا کەیفی خۆیەتی و تەواو ئەرا وەڵا وەڵی جوێنی خۆتان بن خواتان لەگەڵ و شەوتان خۆش و ئەوە کولی قسەکانی من و پەیامەکانم پێم وایە زۆر زۆر باش گەیشتووە خواتان لەگەڵ عزیزان.